سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش خۆشەویستان وەکو لە ڤیدیۆی پێشوو بۆمان باس کردن ئێمە دێنەوە خزمەتتان بە کۆمەڵە ڤیدیۆیەکی نوێ ئێوەی خۆشەویستیش بینەری ڤیدیۆکانمان بن بەڵام هەندێک ڕوونکردنەوە هەیە حەزەکەم سەبارەت بەو بابەتانەی کە بڵاوێکەینەوە بۆ کورتە ڤیدیۆیانەی کە بۆ ئێوەی خۆشەویستی دانێین زانیاریتان بدەمێ یەکەم حاڵەتمان بریتییە لەوەی ئێمە هەموومان ئەزانین کە پەیمانگاکان تەنها زانکۆڵاین بۆ خەڵکی دانیشتوانی پارێزگاکەی خۆیەتی واتە لە زانکۆڵاینە گشتیمان نییە بۆیە ئەبینین هەروەکو لەو وێنەی کە بە ئێوەی خۆشەویستی پیشانەدەین هەموو خاڵەکان هەموو خانەکان سفرن لە بەرامبەریا واتە زانکۆڵاینی گشتی بۆ پەیمانگەکان هەمووی لە بەرامبەریا سفر نووسراوە چونکە ئێمە هیچ قوتابیەک وەرناگرین کە لە دەرەوەی پارێزگا بێت کەواتە بۆیە سفر نووسراوە بە تێبینیش بۆی خۆشەویستمان ڕوون کردوێتەوە هەروەها لە خاڵی دووەمە بریتە لەوەی لە هەندێک لە خانەکان ئەبینین کە سفر نووسراوە یاخود سفر point سێجار سفر نووسراوە لە پاشی ئەمیش مانای ئەوەیە لە سیستمدا کاتێ ئێمە کە کۆنمرەکانی ئەو بەشانەمان وەرگرتووە هیچ زانیاریەک و هیچ کۆنمرەیەک نەبووە لە هەر شوێنێک بەو شێوازە بینیمان کە لەم وێنەیەشە بۆ ئەوی خۆشەویستمان ڕوون کردوتەوە ئەبینن کە بە هیچ شێوەیەک ژمارە نییە تەنها سفرن کەواتە لە سیستمە هیچ کۆنمرەیەک بۆ ئەو بەشە نەدراوە و ئەوشمان بە تێبینی بۆ ئەوی خۆشەویست ڕوون کردوتەوە لە سێم خاڵ کە ئەمەوێ باسی بکەم و ڕوونکردنەوەی لەسەر بدەم بریتە لەوەی هەندێک لە بەشەکان بە ڕەنگی سەوز دەستنیشان کراون. ئەم ڕەنگە سەوزانە بۆ؟ فەرموو با لە وێنەکە ببینین، هەروەکو دەبینن ئەو بەشانە سەوز کراون، ئەمە مانای ئەوەیە ئەو بەشە نوێیە و ئەمساڵ بە نوێیی کراوەتەوە. یاخود پێشتر داخراوە، ئیمساڵ جارێکی تر کراوەتەوە. بە کورتیەکەی ساڵانی پێشوو نەبووە، ئەو بەشە ئەمساڵ بە نوێیی کراوەتەوە، بۆیە ڕەنگێکی تایبەتمان پێداوە کە ڕەنگی سەوزە و هەروەکو لە وێنەکەیا بینیتان. بە هیوای ئەوەی ئەو ڕوونکردنەوانەی بۆ ئێوە خۆشەویست کردمان جێگەی ڕەزامەندیتان بێ هەروەها سوود لە ڤیدیۆکانمان ببینن و ئەوەشتان لە یاد نەچێ کە هاوڕێکانتان بۆ ڤیدیۆکانمان ئاگادار بکەنەوە بە ئەوانیش سوودی لێ ببینن بە تایبەتی ئەوانەی پۆلی دوازدەن بە هیوای سەرکەوتنتان.